باسی چەمکی لێبوردەیی ئەکەین هەمیشە زۆر جار گفتوگۆمان لەسەر ئەم بابەتە کردووە بۆی کە بتوانین ئێمە وەکو تاکەکانی ناو کۆمەڵگا و بتوانین وەکۆی کە چۆن ڕۆژانە مامەڵە ئەکەین لەگەڵ یەکترا بتوانین هەمیشە کەسێکی لێبوردە بین یانی کە باسی چەمکی لێبوردەیەکەی باسی ئارامیەکەی باسی بەخشینەکەی باسی کەسێکی ناو کۆمەڵگا ئەکەی باسی کەسێکەکەی کە هەمیشە بتانی لێی نزیک بیتەوە یعنی هەموو ئەم بەشانە لە خۆی نزیکەکاتەوە ئەجا ئێستا ئێمە هەمیشە بەپێی کاتەکان ئێمە بێ ئاگامان لەوە بێت کە چۆن بتوانین هەڵچوونەکانمان، هەڵچوونە دەروونیەکانمان، هەست و سۆزەکانمان، ڕاستە بەرکەوتنمان هەبێ، لەوانەیە کەسێک بە وشەیەک بێزارمان بکا، هەڵچوونێکمان هەبێ، بەڵام گرنگی تۆ لە کوێیە؟ لەو کاتەیە کە لێبوردە بیت، هەڵچوونت نەبێ. زۆر کات ئەڵێین ئەو کەسانەی کە زۆر زۆر لێبوردەن کەسانێکن کە هەمیشە ئارامن، ئەو کەسانەن کە لەوانەیە زۆر جار نەتوانن جوابی ئەو کەسانە بەنەوە، نەخێر زۆر زۆر باش ئەتوانن جواب بەنەوە. زۆر زۆر باشیش ئەتوانن لەو زیاتر قسە بکا بەڵام ئەم کەسە گەورەیی خۆی ئەنوێنێ ئەم کەسە دەوڵەمەنی لایەنی دەروونی خۆی ئەبینێ ئەم کەسە هەمیشە بە شێوازێ مامەڵەو لەگەڵا ئەکا کە تۆ جارێکی تر هەڵە نەکەی کە تۆ جارێکی تر لەگەڵیا بەردەوام بی ئینجا ئەم بابەتە وەکو ئەمە لایەنە زانستیەکەی بیبەستینەوە بە لایەنی دیاردەی ڕۆژانەی خۆمانە ئێستا دنیا کەش و هەوا گەرمە یانی زۆر کەسمان ئەچینە دام و دەزگاکان ئێستا لەوەرەی لەوانەیە پاسپۆرتی سلێمانی کە ڕایگەیاندووە کە ئەبێ بە پاسپۆرتی ئەلکترۆنی لەوانەیە قەرەباڵخییەکی زۆر زۆر لەسەر ئەو دام و دەزگایە بێ ئەگەر ئەو قەرەباڵخییە لەبەر هەتاویشا بۆستی ئەگەر کەسێک بڕواتە ژوورەوە یاخود زۆر جار بەرکەوتنمان هەبووە تێکدانێک دروست ئەبێت یانی ئاڵۆزییەک دروست ئەبێت لەوانەیە لەو ئاڵۆزییەوە گرفتێکی زۆر گەورە دروست بێ زۆر کات هەیە ئێمە بینین لەناو لە هەموو وڵاتانی ئەوروپاشە کەسێک ئەبینین بە ساڵا چووە لەناو پاسێکا دانیشی خۆت هەست بەو بەرپرسیارێت هەڵەسی با ئەو دانیشێ. تۆ لێبوردەی یەعنی ئێمە گەر لەناو خۆمانا بەیانیان لە خەو هەڵەسین سێرەکەین یەکێ لەناو خێزانەکەمانە بارودۆخی دەرونی باش نییە قەیچێکە تۆ هەر پێی بڵێ بەیانی و باش جوابیشی نایتەوە قەیچێکە با جواب نایەتەوە بەڵام ئەو لە دەرونی ئەمێنێتەوە کە تۆ بەیانی باش لێکرەوە بەڵام تۆ بە هەمان شێوە مامەڵەی لەگەڵا بکەی بێگومان ئەمە گرژی دروستەکە ئەنجا تۆ چۆنی لەگەڵ ئەم بابەتانەیە لەسەر خۆی و لێبوردەیی چۆنە لای تۆ؟ من باشم بە قەولی تۆ بە قسەی تۆ سەرکۆ ئیتر بارودۆخی کەش و هەواش زۆر وای کردووە کەسەکان بێتاقەتتر بن بێزارتر بن زوو هەڵئەچن ئەمەش زۆر ئەبینرێت لەسەر شتێکی بچووک ئەبینی یەک دانە کێشەی گەورە و دڵێشانی گەورەی لێ کەوێتەوە ئەمە یەکێک لە هۆکارەکانە هۆکاری دیکە زۆرە بەڵام ئەوەی کە هەوڵ بین دڵێکی گەورەمان هەبێت ئەمە زۆر زۆر باشە بە قسەکەی سەرکۆ لە بەهێزییا باش بین نەک ئەوەی کە لە با بڵێن بێهێزییا بێت کەسی وا هەیە متمانە بەخۆیی زۆرە کەسێکی زۆر کاربەدەستە لەو کاتەیا ئەگەر تۆ لێبوردەبیت گیانی هاوکاری تیابێ گیانی لێ خۆشبوون تیابێ ئەوە زۆر زۆر جوانتری ئەکا کەسایەتی ئەو کەسە و بە قسەکەی سەرکۆش لەم ڕۆژانە ئەگەر ڕوومان کردە دام و دەزگاکان هەم ئێمە لەسەر خۆ بین هەم با ئەو کەسەش کە کارمەندی شوێنەکەی و جوابی ئێمە هاتەوە با ئەویش هەر ئاگای لە کەسەکان بێت و زۆر جار بەداخەوە ئێمە مادام باسی دام و دەزگا با بڵێن فەرمیەکانت کرد یان فەرمانگەکانت کرد ئەبینین ئەچینە شوێنێک سەرکۆ ژمارەیەکی زۆر کارمەندی لێیە بەڵام یەک دانیان لە ڕاستیا وا هەیە کە ئیشەکەی تۆ ڕایی بکە ئەبینیت ئیتر زۆر لانێ هیلاکیەکان وای لێ بکات کە بێتاقەتی ئەک زۆر باش جوابی خەڵناتەوە بەڵام قەت قەت لە بیرمان ناچێت ئەگەر ڕوومان کرد لە شوێنە کەسێک بە ڕوویەکی خۆشەوە ئەگەر وەڵامی ئێمەی دایەوە بڕواکەن کە ئێمەش وەکو خۆمان هەم جەومان ئەگۆڕێت هەم زۆر باشتر ئەبین هەم ئەو گیانی هاوکاریە وا ئەکات لەو کەسەوە بگوازرێتەوە بۆ کەسانی دیکە و هەربۆیە ئاگامان لە دڵی یەکتری بێت لەم ڕۆژانە بۆی کە بە شتێکی بچوک یەکتر بێزار نەکەین باسی لێبوردەییمان کرد و بێگومان کۆمەڵێک لە پەیوەندیەکان زۆر زۆر گرینگە کە ئەم لێبوردەییان تیایا بێت ئێستا تۆ بۆ نمونە لە جادەیە لە سەر شەقامێکە شۆفێرێک ئەبینیت ڕووداوێکی ناخۆش لە بەینتانا ڕووئەدات ئەگەر هەر تەنانەت خوا نەخواستە دڵێشانەکەش ڕوویدا تۆ ئیتر ئەو نابینیتەوە. ڕاستە ئەگەر لەسەر چەمکی لێبوردەیی بین هەمیشە کە من چەند لایەنێکی تریم باس کرد لایەنێکی تری هەیە کە زۆر گرنگە خۆشەویستیش ئەبەخشیتەوە چۆن ئەم خۆشەویستیە بەخشیتەوە کە تۆ لێبوردە بوویت و هەڵچوونەکانت کەمتر بوو بێگومان ئەبیتە کەسێک لای کەسەکانی تر خۆشەویست بیت با بێین ئەم خۆشەویستیە ئێمە بێینە بەینی هاوسەرەکانەوە ئەخە یانی منیش ئێمە بۆیە لەناو باسم کرد کۆمەڵگایە ئا کۆمەڵێک لە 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 پەیوەندییەکان زۆر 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 گرنگە ئێمە گرنگە ئاگامان بە لێ بێت تایبەتی و ئەم بۆی کە گیانە تۆ زیاتر لە تیا بێت. سەرەتاوە چۆن بتوانیت پەیوەندییەکی خۆشەویستی لە بەینی دوو هاوسەرا دروست بێ بەڵام ئەو خۆشەویستیە ئایا. خۆشەویستیەکی ڕاستەقینەیە یاخۆ خۆشەویستیەکە کە ماسکی لەگەڵا بەکارەهێنرێ، خۆشەویستیەکە لە پێناو بەرژەوەندیە ئێمە ئەم دوانە بەیەکەوە بەستینەوە. بەڵام ئێمە خۆشەویستە ڕاستەقینەکە لە کوێوە بزانین و چەمکی خۆشەویستی ڕاستەقینە چییە؟ ئێمە ناتوانین بچینە ناو ناوەڕۆکەکەیەوە لەبەرئەوەی کە چۆن ئێمە بتوانین لە خۆشەویستییەوە بتوانین وا بکەین کە کەسەکانی بەرامبەرمان هەمیشە ئەڵێ خۆشەویستی تازەکەمەوە بە چی؟ دیارییەکی پێ بەخشم هەدیەیەکی ئەیەمێ ڕۆژ بە ڕۆژ زیاتر خۆشەویستە بێ لام بە قسەیەکی جوان لەبەرئەوە ئەمڕۆ تەوەرێکمان هەیە لەسەر بەهێزکردنی خۆشەویستی و بەهێزکردنی ئەوەی کە چۆن بتوانین لە بەینی هاوسەرەکانا کاریگەریی ئەرێنیمان هەبێ، میوانداری زۆر بەڕێز دکتۆر پێشڕەو حەمەعەلیمان کردووە وەکو ڕاهێنەری پەروەردەی خێزانی کە بەڕێزیان لە ستۆدیۆیە گەر بفەرموێت دکتۆر گیان فەرموو. بەخێر بێی دکتۆر گیان سەرچاو. سڵاو لە جەنابتان. سڵاو لە بەڕێزت بەخێر بێی سەرچاو. زۆر سپاس. بەخێر بێی دکتۆر. زۆر سپاس. بژیت. بەخێر بێی دکتۆر بەیانی باش. زۆر سپاس. کۆمەڵێ بابەتمان لەگەڵ هاوکارم سەحەر باس کرد لە سەرەتای پرۆگرامەکە باسی چەمکی لێبوردەییم کرد کە چەند لقیکەی لێ بێتەوە کە تۆ چەنە بیتە کەسێکی بەخشندە ئەنجا دوایە بیتە کەسێکی خۆشەویستی ئەگەر ئێمە کەسێکی لێبوردەیی بین ئەتوانین کە چوینە پرۆسەی هاوسەرگیریشەوە ئەو لێبوردەیی بەردەوام بێت و لەو لێبوردەیەشەوە ئێمە بتوانین خۆشەویستی و سۆز و هەستێکی جیاوازتر ببەخشین. سەرەتا سڵاو بۆ جەنابتان و بینەرانی سپاس کوردسات. زۆر بەخێر بێی. سپاس بۆ ئەم کاتەی کە لە خزمەت بەڕێزتانام. تەبعەن بابەتێکی جوانتان هەڵبژارد بوو لەوەی کە خاڵی سەرەکی لە نێوان خێزانەکانا بریتیە لە لێبوردەیی. و لێبوردەیی من مەگەر بەم شێوەیە دەست پێ بکەم لێبوردەیی لە ناو خێزانە لە ژیانی خێزانیە وابەستەیە بەوەی کاتێک کە من داوای لێبوردەم لە خێزانەکەم کرد سێ مەرجی تیابێ چونکە عادەتەن ئێمە چوار پێنجیش ئەی با بڵێین ئێمە لەگەڵ هەر کەسێکا بوو ئەڵێن کاکە ئەگەر لێت داوای لێبوردنت لە بەرامبەرەکەت کرد ئەبێ یەک بە سێ بێ بەڵام لە بەرامبەر خێزانە ئەبێ یەک بە پێنج بێ. ئەم یەک و پێنجە یەک و سێ چیە ئا دکتۆر؟ یەک بە سێکە ئەوەیە من ئیعتراف کەم بەوەی کە کاتێک ڕەنگە من هەڵەیەکم کردبێ ڕەنگە جاری وایە هۆکارێکی من بووبێ وای کردبێ کە دا ئەوم نیگەران کردووە تا ئەو ئەو بە هۆکارەکەی من بۆ وام لەو کردووە ئەو نیگەران بێ لەبەرەوە داوای لێبوردنی لێکەم لە بەرامبەر هەڵەکەی کە کردوومە یەکەمینان اعترافەکەم بەوەی کە هەڵەکەم هەیە دووەمینیان پێی ئەڵێم چاکێکی ئەو باسەکەم سێهەمینیان ئەیهێنمەوە تایمی خۆی کە نا فعلەن حەق بە تۆیە یەک بە سێ مەسەلەن حەقی پێ ئەدەم کە خەتای من بووە ئیعترافەکەم و تۆ چاکەیەکت هەیە کە لە بەرامبەر ئەوە نەتوانی یعنی هەڵچوونەکانی خۆتت زیان نەکردووە ئەگەر ئەمەم کرد ساڕێژی برینەکەی ئەبێ لە ناویا و خۆشەویستی زیا ئەکات چونکە ئیحساسەکەی خۆم هەستەکەی خۆمم بۆ دەرببڕیوە بەڵام ئەگەر ئەمەم نەکرد من جاری وایە گرفتەکانمان لەوایە لە بینی هاوسەرانە داوای لێبوردنە کات ئەچێ مبڕیر لەگەڵ داوای لێبوردنەکانێتەوە تەوان ئێمە پێڵینم دەسەواژێ وەکو وایە خوێ بکەی بە برینەکەیا داوای لێبوردن ئەکەم لە بەرامبەر ئەو کارەی کە کردم بەڵام خەتای تۆ بوو تۆ وات لە من کرد کە من ئاوا ئەم ڕەفتارەکەم ئەم قسەیە بکەم ئێمە من چارەسەری گرفتەکەم نەکردووە چارەسەری برینەکەم نەکردووە بەڵکو خوێم پیا کردووە ئەگەر یەک بە سێ بێ داوای لێبوردنم کرد اعترافم کرد چاکێکی ئەوم باس کرد ئەنجا دوایی هاتم باسی مەوقعەکەی خۆمم کرد کەوا بووە و تۆ تۆ چۆن مامەڵەت کردووە ساڕێژە بێت هەنگاوانێ بەرەو خۆشەویستی لێبوردەیی بوو خۆشەویستی زیادە بێت لە نێوان خێزانەکانە. زۆر باشە دکتۆر لە پاڵ لێبوردەییەکەیا چیتر چ تایبەتمەندیەکی تر ئەبێ لە نێوان هاوسەرانا هەبێت بۆ ئەوەی کە ئاراستەی ژیانیان بەرەو باشی بڕوا؟ ئێمە کۆمەڵێک تایبەتمەندی هەیە بۆ ئەوی وابێ ئەم دوو خێزانە هەست بە بوونی یەکتر کەن هەست بە متمانە بوونی یەکتر کەن تاوەکو بەرەو ئاراستەیەکی باشا بڕۆن، یەکێک لەوانە کە کۆمەڵگا ئێستا موبتەلایە بەدەست ئەمەوە، چەیکردنەوەی مۆبایل و فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتیەکان ئەمە کێشە دروستەکا کە من بڕیارم ما ئەمە قەتع کەم چێکی نەکەمەوە چێکردنەوەی مۆبایل و واتا دوایی و ئەو شتانە نەبێت متمانەیەک دروستە بێ لە بەرامبەریا دووەم شەیرکردنی ئازارەکان وای لێکا ئەم پەیوەندیە پتەوتر بێ سێهەم ئەکرێ جاری وا هەیە ژیانی ئەم، خۆشەویست، خۆشییەکانی ژیانی ئەم، حەتا ژیانی مناڵی ئەم، ئەچینە دەرەوە، پیاسەیەک ئەکەین پێکەوە، بەو گەڕەکە ئەڕۆین کە ژیانی مناڵیت لێ، لێ بووە. باسی یادەوەرییە مناڵەکانی لەگەڵا شەیرەکەم، ئازارەکانی لەگەڵا شەیرەکەم، پەخشی ئەکەم پێکەوە، ئیحساس بە مەحەبەت و خۆشەویستییەکە هەنگاو ئەنێ بەرەو زیاتر. سێ خاڵی تریش هەیە لەمە یارمەتیدەرمان ئەبێت بۆ درەوشانەوەی خێزانی، یەکەمین لەم خاڵانە بریتیە لەوەی کاتێک کە بتوانن بەرپرسیارێتەکانی شەیرکەن لەگەڵ یەکترا. تەوزیعی ئەدوارەکان کەن یعنی هەر ئەوەش نەبێ من کاتێک بەرپرسیارەتیە لە ئەستۆی منە ئیتر هەتا قیامەت هەرە بێ لە ئەستۆی من بێ نە شەیرێکم جارێ لە ئەستۆی منە جارێک لە ئەستۆی هاوسەرەکەمە بێ جارێ لە ئاڵوگۆڕی بەرپرسیارێتەکانەکەین شەیرەکەین لەگەڵ یەکترا دووهەم خێزانەکان وای لێ بێت داوای یارمەتی لە یەکتر کەن ئەگەر هاوسەرەکە پێویستی شتێکی بوو بە خێزانەکەی بڵێ پێویستم پێتە لەم بابەتە هاوکاریم بکەی یاوە خود خێزانەکە بە مردەکەی بڵێ پێویست پێتە لەم شتا هاوکاریم بکەی ڕەنگە جاری کەش ئەمەمان وتبێتەوە جۆری پەیوەندیەکانی تریش یارمەتیدەرە بۆ درەوشانەوەی پەیوەندی خێزانی ئەم دوانە ئەویش بریتە لەوەی کە پەیوەندیەکانی هەر لە مرۆڤی ئاسایش ئەبێ لە یەک بۆ سێ یەک بۆ پێنج هاوڕێی جیاوازی هەبێ نابێ بە تەنیا یەک هاوڕێوە وابەستە بێ ئەبێ سێ جۆر هاوڕێتی مەبێت تاوەکو وابێت دەروونم ئاسوودە بێت سترێسم کەم بێتەوە و خێزانیش پەیوەندیەکانی لەگەڵ خودی خانەوادەکەی ماڵی باوکیا پەیوەندیەکانی لەگەڵ هاوڕێکانیا یعنی بێ پەیوەندیکی هەبێت لەگەڵ دام و دەستگاکەیە لەگەڵ فەرمانگەکەیە پەیوەندیکی توند و تۆڵی لەگەڵ سێ بعد تا پێنج بعد تا پێنج ڕەهەند هەبێ تاوەکو وای لێبێ سترێسەکان کەم بێتەوە. بەڵام هاوسەنگیەکیش بپارێزێت لە پەیوەندیەکانا. بێگومان ئەبێ هاوسەنگی بپارێزێ. باشە. لە هەموو شتێکا هاوسەنگی خاڵی جەوهەری هاوسەنگیە. دکتۆر خۆشەویستی دروست دەکرێ یان ئەبێ خۆشەویستیەکەو تیایا بێت؟ خۆشەویستی دوو دوو جۆری هەیە جۆرێکیان موکتەسەبە باشە. جۆرێکیان فیتڕیە. ئێمە زۆر موهیمە مناڵەکانمان وا پەروەردە کەین لە مناڵیەوە فێری خۆشەویستی کەین چونکە بابەتێکمان هەیە پێ وترێ پەروەردە بە خۆشەویستی ئەگەر پەروەردە بە خۆشەویستی کەین مناڵەکانمان هەر لە مناڵی وای لێ بکەین چۆن خۆشەویستی پەخش کاتەوە دوای ئاسانتر بە ئاسانترین شێوە لە گەورەیە ئەتوانێ خۆشەویستی خۆی ببەخشێ و دروست بکرێ و گەشەی پێ بە دائیمە وشەیەک هەیە شتێک پزیشکێکی هندی هەیە ئەو دەستەواژەی زۆر جوانە لام دکتۆر پەتەل هەیە دکتۆر پەتەل دکتۆرێکی هندی بوو لە مقابلەیەکا لێیان پرسی هۆکار چییە خەڵکی تۆی زۆر زۆر خۆشەوێ کە داخڵی نەخۆشخانە بی لە پرستارێکەوە تۆی خۆشەوێ تاوەکو کارگوزارێ تۆی خۆشەوێ نەخۆشێ تۆی خۆشەوێ پزیشکێک تۆی خۆشەوێ ئەم خۆشەویستی تۆ چییە؟ وتیم خۆشەویستی من بریتە لە خۆشەویستیەکەی دایکم و باوکم وتیان چۆن؟ وتی دایکم لە کاتی مناڵییا منی بردە شوێنێک لە شاخێکەوە بوو لە بەردەمیا دۆڵێکی لێ بوو وتی پەتەل کوڕم وەرە لێرەوە پڕ بە گەروت هاوار کە بڵێ خۆشم ئەوێن ئەڵێ پڕ بە گەروم هاوارم کرد وتم خۆشم ئەوێن دەنگێکی یایەوە خۆشمەوێن دەنگێکی یایەوە وتی پەتەل کوڕم ئەزانی ئەو دەنگە چی بوو؟ وتی ئەو دەنگە دایکە دەنگی من بوو کە سەدایەکی یایەوە لەو شاخ و لەو دۆڵە ئەم دەنگی یایەوە. وتی دە ئەم جارەیان کوڕی خۆم بڵێ ڕقم لێتانە. وتی ئەم جارە پڕ بە گەرووت هاوار کە بڵێ ڕقم لێتانە. ئیتر وتی هەمان شتم دووبارە کردەوە. وتی کوڕم ئەم جارەیان چی بوو؟ وتی دایکە وەکو جاری پێشوو هەمان دەنگەکەی خۆم بوو لەناو ئەو دۆڵ و دەشت و شاخە دەنگی یایە و یایە بە خۆم. وتی کوڕی شیرینم ئەوە دەنگەکەی خۆت نەبوو کە وتت خۆشمەوێن ئەوە کۆمەڵگا بوو کۆمەڵگات خۆش بوێ کۆمەڵگا تۆی خۆشەوێ ڕقت لە کۆمەڵگا بێ کۆمەڵگا ڕقی لێتێ بێ قۆناغی یەکەم لە دوانزە ساڵی یەکەمەوەیە پەروەردە بە خۆشەویستیە پەروەردە بە خۆشەویستی ئەبێ مناڵەکانمان بە خۆشەویستی پەروەردەکەین دواتر لە ژیانی خێزانیە تەبانەوە چوار پای هەیە ئەویش بە هەمان شێوە دواتر لە ژیانی خێزانییا تا سێ ساڵ لە دوای گواستنەوە ئەم خۆشەویستیە گەشە ئەکا وجودی هەیە بەڵام لە دوای ئەمە پێویستی بە خۆراک پێدانە بەردەوام ئەبێ update ی کەیتەوە ئێمە مۆبایلەکانمان بەردەوام ئەبێ شەحنی کەینەوە بەرگەی چەندێک ئەگرێ ڕۆژێک دوان پێویستم بەوەیە شەحنی کەمەوە وانە کەواتە خۆشەویستیش دروست ئەکرێت و پێویست بەوەیە خۆشەوی ئەمە بەعدەکەی تریان کە دروست ئەکرێ بێ ئیشی لەسەر کرێ ئەمەمان بگۆڕین بەرامبەر بە خۆشەویست بوونی خێزان و مناڵەکانمان ئەویش تەکنیکێکی تایبەت بە خۆی هەیە. زۆر باشە جا دکتۆر پێشڕەو ئەوەی کە کەسەکان بەرامبەرەکەیان چۆنە بتوانن قبوڵی کەن تا چەند وا ئەکات ئەم نێوانەیە بە تەبایی بمێنێتەوە ئێمە هەندێک جار بەداخەوە لەوانەیە ئەبینین لەنێو خێزانەکانە کوڕەکە کچەکە خەسڵەتێکی هەیە کەسەکەی بەرامبەر بە دڵی نییە لای وایە دوای هاوسەرگیری پێی ئەگۆڕێ تا چەند بەڕاستی گرنگە سەرەتا و لە نێوانی هاوسەرگیریەکەشان ئەم ڕاستگۆییان لەگەڵ خۆیانا هەبێ بەرامبەرەکەم ئەمەیە بەم شێوەیە من قبوڵی کەم. دوو هۆکار هەیە کە زۆر موهیمە لە ژیانی هاوسەرییا یەکەم هۆکاریان باشە پێش ئەوەی کە بێتە خوازبێنیت ئایا قبوڵت بووە ئەم مەرجانە لە هاوسەرەکەدا هەیە؟ ئایا پێش ئەوەی بچیتە خوازبێنی قبوڵت نەبوو ئەم مەرجانە لە خێزانەکەتا هەیە؟ قبوڵت بووە. کەواتە قبوڵی کە وەکو ئەوەی هەیە. ڕاستە. حەت یەکێک لە کواڵێتی ژیانی هاوسەری بریتیە لەوەی قبوڵکردنی وەکو خودی خۆی کە هەیە. ئەمە بیر لە دوو شتەکەمەوە یەکەمینیان زۆر کات ئەگەر بە دوای پرسیناڵەتی و کەسێتیەکانە بگەڕم خەسڵەتەکانە بۆم دەرەکەوێ ئەمە لە خودی کەسێتی و لە بونیادی کەسێتی ئەم کەسایەتیایە نەک ئەوە بێ لە ڕقی من ئەم کارە بکا ئەگەر زانیم لە بونیادی کەسێتیای تر ئاسایی مامەڵەی لەگەڵاکەم چونکە قبوڵم کردووە وەکو ئەوەی کە هەیە وەکو خۆی کە هەیە قبوڵمە. تایبەتمەندی دووهەم لە ژیانی خێزانییا کە موبتەلاین پێوەی ئەوەیە دائیمە بیر لەوە کەم و بەرامبەرەکانم بگۆڕم ئەمەوێ خێزانەکەم بگۆڕم ئەیەوێ مێردەکەی بگۆڕێ ئەسڵ لەوایە بێ من خۆم بگۆڕم تا خۆت نەگۆڕی هیچ شتێ ناگۆڕێ هەر پێوەرێکی ئاسمانییە کە خوا فەرمێت تە ئەگەر بتەوێت گۆڕانکاریەکەی تا لە خودی خۆت نەگۆڕی هیچ شتێک ناگۆڕێت تا من لە داخلەوە نەگۆڕێم هیچ شتێک ناگۆڕێ من ئەمەوێ بەرامبەرەکەم بگۆڕم ئەمەوێ خێزانەکەم بگۆڕم ئەمەوێ مناڵەکەم بگۆڕم وەرە خۆم بگۆڕم کە خۆمم گۆڕی دوایی ئۆتۆماتیکیان و مامەڵەکردنی لەگەڵ من ئاگۆڕێ. دکتۆر پێشڕەو دەروونناسێک قسەیەکی ئەکرد ئەمە تایبەت بوو بە باسکردنی دەروونی پیاوان و هاوسەرانی پیاو باسی ئەوەیە کرد ئەیوت کە پیاو زۆر جار کاتێک تایبەتمەندیەک لە کچێکا ئەبینێ بەلایەوە جوانە هەر لەبەر ئەو تایبەتمەندیە لەگەڵی هاوسەرگیریەکا دواتر کە هاوسەرگیری کرد لەبەرئەوەی کە نەکا ئەو خاڵە وابکات سەرنجی کەسانی تر ڕابکێشێ زۆر جار بەداخەوە ئەیەوێت ئەو خاڵە لەو کچە یا لە هاوسەرەکە دامرکێنێت ئەمە بۆ پیاوان باسی ئەکەن بۆ ژنانیش لانەیە بە شێوەیەکی تر بێت ئەمە تا چەند ڕاستە بەداخەوە تۆ ئەوەی کە لە کەسێکا جوانە دواتر بتەوێت دایمرکێنی لەناوی بەریت. ئەمە خودی جۆری کەسێتیەکانە ئەیگۆڕێ ئەم جۆرە کەسێتیانە بە نائاگاییانە کەسێتیەکی ژەهراویە سیفەتی کەسێتی ژەهراوی ئەوەیە ئەوێ کۆنترۆڵی بەرامبەرەکەی کا هەموو شتێک لەژێر کۆنترۆڵی ئەما بێ نایەوێ خەسڵەتەکەی کە وەکو خودی خۆی هەیە خەسڵەتە جوانەکانی پەخش ببێتەوە خۆ یەکێک لە جوانیەکان ئەگەر کەسەکە ژەهراوی نەبێ کەسایەتی ژەهراوی نەبێت تەبعەن کۆمەڵێک تایبەتمەندی خۆی هەیە و کۆمەڵی خەسڵەتی خۆی هەیە و تێستی خۆشی هەیە کەسێتی ژەهراوی هەیە جاریوە کەسێتی نێرگزیە و ئەکا نێرگزی خۆسەپێن هەیە نێرگزی شاراوە هەیە ئەم گرفتانە دروستەکە سەر ڕای ئەمە لەم خەسڵەتە ئەبێ من بیر لەوە بکاتەوە ئەم خێزانەی ئەبێ ئیداری علاقە بکە لەگەڵێ ئەمە وەکو خاڵێک خاڵی دووهەمینیان ئەوەیە ئەم کەسێتیە کە ئەوەندەی ئیسە من لەگەڵ جەنابتانا باسی ئەوە کەین ئەگەر من خەسڵەتێکی وا مەبێ بمەوێ ئیحتیوای خێزانەکەم کەم بمەوێ کۆنترۆڵی خێزانەکەم کەم بمەوێ خەسڵەتە جوانەکانی هەیە نەیەڵم بروست بێت و دەرکەوێ من بزانم کەسێتیکی ژەهراویم هەر ئەوەندەی کە زانیم کەسێتیکی ژەهراویم لە سا پەنجای چارەسەر بووە لە سا پەنجاکەی تری بڕۆ بە دوای چارەسەرا بگەڕێ چۆن چارەسەری کەسێتی ژەهراوی بکەم ئەمە خەسڵەتی یەکەم خەسڵەتی دووەمینیان بۆ ئەمە بۆ ئەگەر بمەوێ لە بوعدێکی ترەوە ئەگەر بمەوێ بۆی پەیوەندیکی توند و تۆڵ بێ لە بینی من و خێزانەکان خێزانەکەما بریتە لەوەی دەربڕینی خۆشەویستی منە بۆ خێزانەکەم ئەو خسڵەتە جوانانەی هەیەتی ستایشی ئەەکەم جاری وایە لە لای مناڵەکانمان ستایشێکم ئەڵێم دایکتان ئەم سیفەتە زۆر جوانەی هەیە ئەم لە لای دایکی لە لای باوکی باسی ئەکەم ئەو کاتە بە ئاگایی خۆی و بە نائاگایی یعنی خۆشی ئاگادار بێ خۆشی ئاگادار نەبێ بە هەردوو بوعدەکە ئەم ئافرەتە احساس بە بەختەوەریکی زۆر جیاوازترەکە چونکە هەستەکات تەقدیر کراوە من کە لە لای با بڵێن دایکی خێزانم بڵێم بەڕاستی خێزان ئەم خسڵەتە جوانەی هەیە ئەم سیفەتە جوانەی هەیە یا ئەگەر بکرێت سوپاسی بکەم لە بەرامبەرەوەی ئێوە یارمەتیدەرێکی جوان بوون بۆ پەروەردەکردنی خێزانەکەی من ئەم خێزانم چ احساسێکی جوانی لا دروست هەبێ ڕاستە. چ خۆشەویستیەکی لەلا دروست هەبێ بۆ من بۆ مناڵەکانم پەخشێکی خۆشەویستی جوان ئەکاتەوە ئەگەر ئەمەم کرد باسی سیفەتە جوانەکانیم کرد خەسڵەتە جوانەکانیم کرد برەو ئەدەبی ئەگەر باسی ویستم کەپتی کەمەوە کەواتە من کەسێکی ژەهراویم لەو باشە زۆر جار ئێمە کە باسی واکەین وەکو خۆت باست کرد ئەو بارگاوی کردنەوەی مۆبایلەکانمان ڕۆژانە قەت بیرمان ناچێ بەڵام نازانین کە شتێکی تر هەیە لە نێوانی هاوسەرەکانا ئەویش ئەوەیە کە بەردەوام ڕوویەکی تری جوانی پێ ببەخشی خۆ هەر گرنگ نییە تۆ گوڵێکی بەیتێ گرنگ نییە تۆ بیبەیتە چێشتخانەیەک نانی بۆ بکڕی گرنگ نییە بیبەی پیاسەیەکی نازانم چی بکەی زۆر جار لەوەی کە شەوێک تۆ دانیشی بە دیار ئەو مناڵەوە کە لە بەینی هەردووکتانە ئەو پەڕی خۆشەویستی تۆ زیاکات لەو کاتەی کە تۆ لە دەرگایەکەویتە ژوورەوە شتێکی جوان ئەڵێی کە ئەو پێی خۆشە ئەو پەڕی خۆشەویستی زیاکا. ئەو دیاردانەی ڕۆژانە کە لە نێوان خێزانیا، لە نێوان هاوسەرەکانا ڕوەیات، تا چەند ئەمە ئەبێتە پلیکانە و پلیکانە و هەنگاوی باشتر بۆ ئەوەی کە ئەو خۆشەویستیە چڕ کاتەوە دکتۆر زۆر جار بەرمان کەوتووە بام دیاردەیە باس کەین کوڕ و کچێکی وەڵاهی زۆر گەنج و جوانن بەس لەبەرەی مناڵێکیان بووە ئەوە بۆچی بەو شێوازە کور ئەڵێ ئێمە لەوەیا نەماوین ئیتر خۆشەویست نا من قەت لەگەڵەوەیا نیم خۆشەویستی لەوەیە کە تۆ لە تۆڕە کۆمەڵایەتیەکانی بینی ژن و مێردێکی ئیسپانی سەریان سپی بووە بەڵام تازە بە تازە وەکو مۆدێل فۆتۆ ئەگرن و خۆشەویستی خۆیان بۆ هەموو جیهان پەخشەکەن ئەی بۆ ئەمە هەیە بۆ ئەمەیکایان دروست نەبێ لەمەیان. دوو تەوەرەت وروژان لەما یەکەمینان وتمان لەوەی خۆشەویستی بەرپرسیارێتەکان شەیرکەین بریتە لەوەی کە مناڵەکە هەر لە ئەستۆی خێزانەکەم نییە لە ئەستۆی منیش هەیە جارێک ئەو هەڵەسێ بە دیاریەوە جارێک من جارێک ئەو خەمخۆری ئەکات گریمانەیە شیرێکی بۆ ئامادەکە جاریکە من بۆی ئامادەکەم ئەمە وەکو ئەوە بابەتێکی تریان ئێمە شتێکمان هەیە بۆ کەسانی کە خوای گەورە پێی بەخشیون ئەوە ناڵین کە خوای گەورە ئەوە نەیبەخشیوە حاڵەتێکی ئەمە یاسایەکە ئەو خێزانانەی ئەو ژن و مێردانەی کە منداڵێکیان هەیە لەگەڵ ئەو کەسانی کە نایانەوێ مناڵیان ببێ خودی ئەم مناڵەی یارمەتیدەرە بۆ پتەوکردنی پەیوەندی خێزانی سێ هێندە ئەو کەسەی دوو مناڵی هەبێ چونکە ڕووبەری هاوبەش دروستەکا ئەو کەسەی دوو مناڵی هەبێت دوو منداڵەکەی شەش هێندە یارمەتیدەرە بۆ پتەوکردنی پەیوەندی خێزانی لە بەینی ژن و مێردەکە لەو کەسێک کە مناڵێکی نییە. هەنێک جار بەداخەوە ئەبینین دکتۆر ئەوەی کە مناڵ هەبێت بەداخەوە کاریگەری نەرێنی دروستەکا ساردبوونەوە دروستەکا. ئێستا من لەوایە ئەڵێین قسەکە لەمایە خۆی ئەمە منداڵێک سێ هێندە یارمەتیدەرە بۆ پەیوەندیەکە دروست کا گرفتەکە لێرایە کە منداڵەکە بوو منداڵەکە نەخێمە بازنەی تەرکیزەوە خێ مێردەکەم خەمە بازنەی گرنگی پێدانەوە بیخەمە بازنەی دەرەوە چونکە پەیوەندی خێزانی ئێمە کۆمەڵێ بازنەمان هەیە پەیوەندی خێزانی ئەبێت لە ناو چەقی بازنەکە بێ و خێزانەکە بێ لە ناو چەقی بازنەکە بێ هەر کاتێک وات کرد ئێمە گرفتەکە لەوایە مناڵێکی ئەبێ ئیتر هەموو ئیهتیماماتی لەسەر مناڵەکە کۆئەکاتەوە هاوسەرەکەی فەرامۆشەکە یا بە خود جاری وا هەیە کەسێک پیشەکەی وا لێکات خۆ بامان شێوەیە پیشەکەی وا لێکات پیشەکەی هێنێتە ناو بازی تەرکیزی خۆیەوە خێزانەکەی فەرامۆشەکە هاوڕێکانی خاتە ناو بازنەی تەرکیزیەوە خێزانەکەی فەرامۆشەکە دایک و باوکی خاتە ناو بازنەی تەرکیزیەوە خێزانەکەی فەرامۆشەکە ئەمانە هەمووی گرفتی خێزانی دروستەکە کەواتە من پێویستم بەوەی ئەبێ پەیوەندی خێزانی بخەمە ناو بازنەی تەرکیزمەوە لە ناو تەرکیزی منا بێ و ئەمانەش کۆمەڵێک هۆکار هەیە بۆ ئەوەی من بتوانم ئەوانەی کە جەنابت باسی کرد ئەبێ بە دوای کۆدی خێزانەکەما بگەڕێن ژنان بە دوای کۆدی مێردەکانیانە بگەڕێن یعنی من لەگەڵ هەر کەسێکا بە دوای خسڵەتەکانی ئەگەڕێم چۆن مامەڵی لەگەڵا بکەم بۆ بە دوای هاوسەرەکەمان ئەگەڕێم ئەکرێ هاوسەرەکەی من ئەکرێ خێزانەکەی با بڵێن زمانی خۆشەویستیەکانی بریتی بێت لە زارەکی و لە تعبیرەکانی کەواتە پێویستەکە بە تعبیرەکەی بە تعبیری خۆش بویت تعبیری چەند جوانی چەند ئەم جلو بەرگت لێ جوانە یا بە خۆت سیفەتە خسڵەتە جوانەکانی باسکەم چونکە پێویستی بە زارەکیە چونکە یاسایەکی شەیە ئەڵێ پیاوان پێویستیان بە ڕێزگرتنە پێویستی بە عەمەلە بە خۆشەویستی خانمان پێویستی بە زارە بە خۆشەویستی کە ئێمە تۆزێک ڕەزیلین پیاوان لەم بابەتە ڕەزیلی خۆشەویستیەکانمان دەرنابڕین ئەمە یەکێک لە تایبەتمەندیەکان هەندێک لە تایبەتمەندیەکانی کە نا هەندێک پێی وایە خۆشەویستیەکە دیاری گۆڕینەوەیەکە دیاری بۆ بردنێکە دیاری بۆ بردنیش وای لەکە احساس بە خۆشەویستیەکە توێژینەوەیەک کراوە لە ئەڵمانیا بەداخەوە ئێمە لە کوردستان توێژینەوەمان نییە بەو دەقیقی و ئەوانە لەبەرەوە ناچار اعتیما دەخینە سەر پشت بە توێژینەوەکانی دەرەوە بەسین توێژینەوەیەک کراوە لە ناو خانمانە لە ئەڵمانیا 66% خانمان چێژ لە خۆشەویستی بە دیاریکی بەرجەستەکراو ئەبینن یعنی ئەڵێ من خۆشەویستی خۆم کە بۆم دەرەبڕێ ئەو کاتە احساسەکەم کە دیاریەکەم بۆ یەنێ دیاریکی بەرجەستەکراو و ئەزانم هەموو شتێکە طبعا ئەگەر لە دڵەوە بێت سادەترین دیاری لە لای خێزانەکانیان مهمە کوردەواریش قسێکی هەیە ئەڵێ ئەسپی خەڵاتی سەیری دانی ناکرێ یعنی ئەوەندە مهمە تۆ منت بەسەر کردوێتەوە 66% خانمان دیاری بەرجەستەکراویان بەلاوە گرنگە 14% خانمان وشەی ناسک و دەربڕین و تەعبیرەکانن بەلاوە گرنگە. 20% ئەڵێ بریتیە لەو مامەڵەکردنەی کە لەگەڵ مایکە. مامەڵێکی تەندروستی جوان، مامەڵێکی مرۆڤدۆستانە، مامەڵێکی پڕ لە خۆشەویستیانەم بۆ کا، ئەمە خۆی بۆ خۆی یارمەتیدەرە بۆ من ئیحساس بەوە کەم کە خۆشەویستیم بۆ دەرەبڕێم. ئەکرێ خۆشەویستییەکان جاری وا هەیە لەناو دیارییەکە زاریشی تێکەڵ کەی. زمانی خۆشەویستی زارەکیشی تێکەڵ کەی یەم لەگەڵیا دیاریەک نووسینێکە کڕم ئەگەر من دەستی شعرم نییە دەستی پەخشانم نییە ئێ خۆ لە تۆڕە کۆمەڵایەتیەکان کە بەکاریێنم لە گۆگل کە بەکاریێنم دەستەواژەیەک کە لەگەڵ خەسڵەتی ئەوا ئەگونجێ. ئەوەی کە ئەزانم لەوایە ئەو دەستەواژەی ئەو تەعبیرە ئەنووسم بە وەرەقەیەک لەگەڵ دیاریەکە ئەینێم بە ئاوێنەکەوە کە کاتێک ئەو سەیری خۆی تیاکا بزانە کە چ هەستێکی هەیە بۆی هەست بۆ بکە بەهەند وەرگرتنم هەیە بۆ ئەمە جا ئێمە لە عقلێتی بەهەند وەرگرتنە لە عقلێتی زیهنی بەهەند وەرگرتنیشا دوو خاڵمان هەیە بۆی ئەمە لە ناخیا تەواو بچەسپێ یەکەم ئەوەیە هاوسەرەکان بزانم بە دوای وردەکاریەکانی ژیانی خێزانمە بزانم حەزی بە چییە بزانم ڕقی لە چییە بەچی بێتاقەتە بەچی خۆشحاڵە بە دوای ئەمە بگەڕێم سکانێکی ئەمە بکەم فەحسێکی ئەمە بکەم ئەمەم کرد یارمەتی دەرە بۆی کە ئەزانێ خێزانەکە خۆشەوێت ئەگەر نمونەیەک لەسەر ئەمەیان بێنمەوە بۆی زیاتر وازحیکەم ناکرێ خانمێک نەزانێ هاوسەرەکەی حەزی بە چ خواردنێکە حەزی بە چ شتێکە و ناکرێ پیاوێک ئەوەنە بێ ئاگایانە مامەڵە بکەین نەزانێ خێزانەکەی خانمەکەی حەزی بەچی ئەگەر وردەکاری حەزەکانی یەکترمان زانی کە بۆت جێبەجێ کرد احساسەکە هەڵە گرنگی بە من ناوە ناکرێت لەوەی کە بە خێزانەکە بڵێم هاوسەرەکەت حەزی لە چ خواردنێکە یا بە چ شتێک بێتاقەتە ئاوا بکات و بیر بکاتەوە کەواتە نەتوانیوە پەی بی بە گرنگی پێدانی هاوسەرەکەت. دکتۆر ئەڵێن خانمەکان لە گەدەی پیاوان ئەتوانن بڕۆن بۆ دڵیان واتە لە ڕێگەی هەر ئەو خواردنانەی کە باست کرد. وتەیەکی زۆر جوانە چونکە بۆ لەبەرئەوەی وردەکاریەکانی بزانێت کە هەر کەسێک کەسێکی خۆش خۆشویست وردەکە ئەوڵە وردە وردەکاریەکان بزانێ بچێتەوەی کە بزانێ بە چی بە هەند وەرگرتنی ئەزانێ خاڵی دووەمی هەیە پایی دووەمی هەیە بۆ هەند وەرگرتن یەکەم وردەکاریەکان بزانم دووەمینان سوپاسگوزاری کاتێک کە من خێزانەکەم خواردنێک دروستەکە ئەو خواردنی دڵخوازی منە طبعا بەبێ ئەوەی پێم بڵێ چونکە کە بوو بوو بە منەت بەتاڵە بێتەوە نەڵێ وڵا ئەم خواردنە لەبەروی تۆ حەزت لێتی ئەم خواردنم بۆ دروست کردووی بەهاکی کەمە بێتەوە چونکە بێتە منەتکردنێ ئێمە حتا لە تەکنیکمان هەیە لە پەروەردەی خێزانی یا لەو کەیسانەی کە یەتە لامان ئەڵێ چی بکەم ئەڵێم یەکێک لەو یەکێک لەو شتانەی کە بڕۆ ئەو خواردنەی کە دروستیەکەی خواردنێکی دڵخوازەکەی ئەو کە زۆری حەز پێیە بێدەنگانە ئەویش بخەرە سەر سفرەکە ئەم پیاوە کە هەستەکە یەکسەر خۆی ئەڵێ دەستت خۆش بێ ئەو خواردنەی کە من حەزم لێیەتی تۆ ئەوشت دروست کردووە ئیزافتەن بەو خواردنەی کە بۆ هەموومانە دروست کردووە بۆ خانەوادەکە ئەم ئیحساسی لەلا دروستە بێ کەواتە من گرنگم لەلای خێزانەکەم من گرنگم گرنگی ئەدا بە من سپاس گوزاری بکە لە بەرامبەر ئەوەی کە کردوێتی باش سپاس دەکەم بە ئەم جملەیان تەواوکەم و سپاست دەکەم لە بەرامبەر ئەوەی ئەو خواردنەت بۆ من دروست کردووە سپاست دەکەم لە بەرامبەر ئەو ماندووبوونانەی کە لە ماڵەوە ماندوو ئەبی ئەو بڵێ سپاست دەکەم لە بەرامبەر ئەوەی کە بە دوای پاروویەکی حەڵاڵ و زوڵاڵا ئەگەڕێی نەک پڕ لە کێشە و کێشمە بێ ئەیهێنیتەوە بۆ ماڵەوە سپاسی ماندووبوون دەکەم ئەم سپاسگوزارییە من کابرا 250 500 داری کرێ پاسێکم بۆ یاد دوو جار سێ جار پێڵم سپاس دەکەم بەڵام بۆ خێزانەکەم نییە کەواتە ئەم دوو پایە زۆر مهمە وردەکاریەکان سپاسگوزاری ببورە. دەست خۆش دکتۆر. خزمەتتان. بێینە لایەنێکی تر کە دامیشەم بەدوای هۆکارەکانیشا بگەڕێین کە چی ئەبێتە هۆی ترازاندنی ئەم خۆشەویستی بەینی ئەم هاوسەرانە ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان کاریگەریەکی زۆر خراپی بەجێهێشتوە لەسەر خۆشەویستیش لە بەینی هاوسەرەکانە یانی تەنانەت من یەکێک لەو هاوڕیانەی کە پارێزەرن زۆربەی ئەو کەیسانەی کە زۆر جار قسەی لەسەر ئەکرێ بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بە هەڵە نامە ناردنێک بە هەڵە ڕەسمێک پۆست کراوە یاخود زۆر جار هاوسەرەکە ئەڵێ بۆ تۆ ڕەسمی من دانانەی لەگەڵ خۆتا چ شکێک لەکم ناشکە بەی خۆم ئێمە بەیەکەوە ژین کاریگەری ئەم تۆڕە کۆمەڵەیاتیانە کاریگەری هەیە و ڕەنگدانەوەی هەیە لەسەر لایەنی خۆشەویستی بەینی هاوسەرەکان چونکە گەر ئێستا بە ڕابردوو هاوسەنگی بکەین هاوسەنگ نییە چونکە ئێستا بارودۆخەکە تۆزێک گۆڕانکاری بەسەرا هاتووە لەبەرئەوەی کە هەردوو کەسەکەیان ئەکاونتی تایبەتی خۆیان هەیە زۆر جار لەوانەیە ئەگەر کێشەیەکی بەینی خۆشیان نەبێت لە ڕێگەی ئەم دوو ئەکاونتەوە feedback ی کەسی سێیەم یەتە ناوە کە بۆ ئێوە وان ئەمە کاریگەری بەجێ هێڵێ؟ دوو شتمان هەیە لەمە یەکەمینیان مەسفوفەیەکمان هەیە زۆر مهمە لە بینی خێزانە لەسەری سەرەوە متمانە ڕێزگرتن پێزانین لە هەر خێزانێکا بوو بنەمایەکە بۆ خۆشەویستی هەر کاتێک متمانە لەق بوو ئەوانی کەش لەقە بێت چونکە متمانە لەسەری هەڕەمەکەیە سێگۆشەیەکمان کردو مەسفوفەکە متمانە لەسەری سەرەوەیە دوهەمینیان بەداخەوە ئێمە تۆڕە کۆمەڵایەتیەکان و تەکنەلۆژیا بە ناهۆشیاریانە کەوتین بە ملیا یعنی بە ئاگایانە مامەڵی لەگەڵا ناکەین ئێستا لە جیاتی ئەوەی تۆڕە کۆمەڵایەتیەکان چەندێک یارمەتیدەر بێ بۆ تۆڕی کۆمەڵایەتی بەڵکو بووە بە لێترازان و پچڕانی کۆمەڵایەتی. بووە بە کەناڵێکی ژەهر بۆ داخلی مێشمان بووە بەداخەوە یەکێک لەم تایبەتمەندیانە ئەکرێ من بزانم هاوسەرەکەم بەچی هەستیارە ئەو هەستیاریانە مامەڵەکەم لەگەڵیا ئەگەر ئەزانم هاوسەرەکەم بەوە هەستیارە من ڕەسمێکی خۆم دابنێم لە باگراوندینەکەم چونکە ژیانی خێزانیم لە هەزار تۆڕی کۆمەڵایەتی بەلاوە مهمترە ئەسڵن وێنەی خۆم ناخەمە سەری ئەگەر ئەزانم بەوە هەستیارە ئەگەر ئەزانم هەستیارە بە مامەڵەکردنم لەگەڵ کەسێکا نایکەم و هەردووکیان بۆ ئەویش یعنی پیاوەکەش بۆ خێزانەکەی بەداخەوە ئێستا خێزانەکان ئەوەندەی کات بدەن بە یەکتر هەتا گری چاپمان ناوی ناوە کە بۆی ئەڵێ یەکێک دیکە لە زمانەکانی خۆشەویستی بریتە لە کاتدان بە یەکتر ئێمە لە زۆرێک لە تەکنیکی خێزانیە ئەوەیە بیر لەوەکەین و چۆن کات بۆ یەکتر تەرخان بکەن بەداخەوە ئەو کاتانی تەرخانێکین بۆ مۆبایلەکانمان بۆ تۆڕە کۆمەڵایەتەکانمان ئەوەنە نیمانە بۆ مناڵەکانمان ئەوەنە نیمانە بۆ خێزانەکانمان هەتا لە شوێنەکە گوێم لێ بوو منداڵێک نووسیوێتی ئینشایەکی نووسیوە باوکی مامۆسای عەرەبی بووە لو كنت جوالا خۆزگە من مۆبایلەکە بوومایە کە بەدەست باوکمەوە بووم یعنی ئەوەندە کاتەیە بە مۆبایلەکە خۆزگە ئەوەندە کاتی باە بە من ئێمە گرفتان لەوایە پێویستمان بەوەیە کاریگەریەکی نەرێنی خراپی لەسەر پەیوەندی خێزانی دروست کردووە لەم شاشە جوانەوە قسەیەکی ترم کرد جارێکیان وتم بەداخەوە زۆرێک لە هاوسەرەکان ئێستا بوونەتە هاوسەری جەنازە بە دیوەکەی ترا باوکی جەنازەشن دایک و باوکی جەنازەن کاتێک جەنازە ئەوەیە لە ماڵەکایە بەڵام ڕۆڵی پەروەردەیی نییە ئەم خێزانە لە جیاتی ئەوی خۆشەویستی لە ناوم خێزانە بێ خۆشەویستی بارەکە ئەو کاتێک گرنگیدانمان بە یەکترە بێ خۆشەویستی زیاد دەکا حتا ئێمە شتێکمانەیە ئەڵێ لە ئاماژەکانی خۆشەویستی پیاوان بۆ خانمان بە چی ئابزانن خانمان هاوسەرەکانیان خۆشەوێ ئەڵێ هەندێک ئاماژەیە یەکێک لە ئاماژەکانی ئەوەیە لە جیاتی بە مۆبایلەکەی و خەریک بێ ئەڵێ کاتێک سەیری هاوسەرەکەی کات تەواو چاوی ئەکرێتەوە بیلبیلی چاوی تەوسع بێ فراوانە بێ دووهەم ئەڵێ کاتێک کە سەیری کات و قسەکە برۆکانی بەرزەکاتەوە بۆ خێزانەکەی حەجمی بەوەی کە قسەی بۆ ئەکا هەوڵەیا چپە لەگەڵ خێزانەکەیا بکا زانی چەند جوانە ئەم چپەکردن لەگەڵ خێزانە ئاماژەی خۆشەویستیە بۆ خێزانەکەی بەس ئەم لەگەڵ مۆبایلەکایەتی فەرامۆشە بن کە نزیک ببنەوە لە یەکتر ئەڵێ کاتێک کە ئەنوشتێتەوە بەلایە نزیکە بێتەوە لێی و چپەی بۆ ئەکا ئەوە نیشانەی ئەوە کە ئەم پیاوە هاوسەرەکەی خۆشەوێ حەز ئەکا کاتێکی لەگەڵا بەسەر بەرە پێکەوە کاتێک ببن پێکەوە سەیری ڤیدیۆیی ئەکەن کاتێک پێکەوە سەیری بەرنامەیەک ئەکەن کە باس لە پەروەردەی خێزانی ئەکا ئێستا ئەمانە هەمووی خۆشەویستی زیاکە لە جیاتی ئەوەی گرنگی بن بە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەکرێ هەر ئەو تۆڕە کۆمەڵایەتیە باس لەو بابەتانی چۆن پتەوکردنی پەیوەندی خێزانی من لەگەڵ خێزانەکەما خێزانەکە لەگەڵ هاوسەرەکەیا بێم ئەم بابەتە لە سۆشیال میدیای جەنابتان دابەزێ لە یوتیوب دابەزێ گریمانەیەک پێکەوە دانیشین گوێ لەمە ئەگرین ئەمە خۆشەویستی زیادەکە ئێمە نەرۆم بەکارهێنا لە جیاتی ئەوەی بۆ نەرێنی بەکاری بێنم بۆ ئەرێنی بۆ پەیوەندی خێزانیمان هەردووکمان دانیشین لە نزیکێکەوە بەکاری ئەهێنین گوێ لەوە ئەگرین چ شتێک سوودمان پێگەێنێ ئەکرێ خۆشەویستیەکەی من لەگەڵ خێزانەکەمە یا هاوسەران پێکەوە بریتی بێ لە ئامێزگرتن چونکە توێژینەوەیەک هەیە ئەڵێ ڕۆژانە بەلانی کەم ئەبێ هاوسەران چوار جار یەکتر لە ئامێز بگرن چونکە ئەم ئیتصالە بەدەنی ئەم یەک لە ئامێزگرتنە احساس بە بەختەوەری ئەکا وردە وردە ئەو شتانەی دەرەوە ئەڕەوێتەوە مادەی ئەندرۆفین و ئۆکسۆتۆسین دەرەچێت لە لەش ئینسانەکە ئیحساس بە بەختەوەریەکە ئەکرێ هەموو ئەمانە بەکار بێنین لە جیاتی تۆڕە کۆمەڵایەتیەکان کە بۆتە ژەهراوی بوونێک بە خۆشحاڵیەوە ئەڵێم جار جار بەکاری ئەهێنم من بە خۆشحاڵی ئەڵێم ئێستا لە ناو مۆبایلەکەما تۆڕی کۆمەڵاتی فەیسبووکم سڕیوەتەوە ڕاستە بڵێم من نائاگایانم بەوەی کە چی بەکاردێ و ئەوە بەس هەستەکەم لە سەتا هەشتای ژارێتە ناوە ناخینەوە هەستەکەم با بڵێم لە ساشتا بۆ شتێک بێڵمەوە یعنی حتا ئێمەش تەکنیکێکمان هەیە بووی ئەمە بگۆڕم خۆشەویستی لە ناو ماڵما دروستکەم یعنی بیرکردنەوەی من بگۆڕێ پێویستم بە تەکنیکێکی سێمانگی هەیە هەرچی ئەو کەناڵە ژەهرانەی کە داخڵە بێ بێ بیوەسێنم بێمەوە بۆ ماڵەوە لەگەڵ خێزانەکەم بە جاری وایە خێزانەکان چی شەیرەکەن بۆ یەکتر وەڵا فڵانە کەس ئەمڕۆ لە تۆڕە کۆمەڵایەتیەکان وەڵا بۆ فڵانە کەس فڵانە کەسی کوشت فڵانە کەس جیا بووە فڵانە کەس ئەمە لا ئیرادی کاریگەری نەرێنی لەسەر دەروونم دروستەکە ئەگەر ئەمەم کرد من لە جیاتی ئەوەی بێم ڕۆژانە پێنج خەسڵەت پێنج شتی جوان شتێکی جوانم بینی و لە دەرەوە بێنمەوە بۆ ماڵەوە. هەر بۆ مناڵەکانمی پەخش کەم خێزانەکەم بڵم بە شتی جوان شتی نەرێنی مەیەنەرە ماڵەوە لە دوای ئێمە ئەڵێن سێ مانگ لە دوای یەک مانگەوە خۆت ببینەرەوە هەستەکەی ئەمەت گۆڕاوە هەستەکەی لە جاتی چونکە ئەونەش ئیش لەسەر شتی جوانەکەی ئەونە ئیش لەسەر شتی خۆشەویستیەکەی ئیتر ڕقەکان بارەکە بیرکردنەوەی نەرێنی بارەکە ڕەشبینی بارەکە وردە وردە ئەرێنی بوون، گەشبینی، یەتە ماڵەوە، ئیتر خۆشەویستیەک لەگەڵ خێزانە ئاوێتە ئەبێ ئەوکاتە حەز ئەکەن کات بەن بە یەکتر حەزەکەن جەوێک دروست کەن پێکەوە بڕۆنە دەرەوە پیاسەیەک کەن بەیەکەوە ئەو کاتەی بێتاقەتە بینێ ماڵێن ئەو کاتەی کە بێتاقەت بووی بڕۆ گۆرەویەکانت داکەرەوە لەسەر چیمەنێک پێ بخشێنە بە چیمەنەکە بۆی هەرچی بارگاوی بوونتە بڕوا ئەو کەسانەی لە بوعدی ڕۆحی و نوێژ و ئەوە کە بڕۆ لە سوجدە بردن و لە نوێژکردنەوە بارگاوی بوونەکانت بەتاڵ کەرەوە بۆی هەست بە ئاسوودەیی بکەی هەر ئیش لەسەرەوە کەم تا ماوەی سێ مانگ من هەموو ڕۆژێ پێنج خەسڵەتی جوان بێنمە ماڵەوە یەک وشەی نەرێنی یەک ڕووداوی ناخۆش نەهێنمە ماڵەوە خێزانەکەم ویستی باسیکە بەڵم باسی مەکە مناڵەکەم ویستی باسیکە بڵم باسی مەکە بڕیارمان ناوە شتی خۆش باسکەین ڕاست بزانە ژینگەی ئەو ماڵە چۆنی لێ دێت. سپاس بۆ وتە جوانەکانت بە هیوای ئەوەی کە ئیشەڵڵا بە تایبەت هاوسەران گوێیان لە وتەکانی بەڕێزتەوە بووبێت و لە ژیانی خۆشیانا بەکاری بهێنن. سپاس بۆ جەنابتان، سپاس بۆ ئەو کاتە زێڕینەی بە ئێمەتان بەخشی، سپاس بۆ بینەرە سپاس بۆ تۆش، خۆشەویستەکانی. سپاس بۆ بەخێر ئامادەبوونت بێیت. دکتۆر، زۆر زۆر بەخێر بێیت.